دوای گیانەدەستدانی ڕۆژنامەنووس هێرشسەنگەری بەهۆی ڤایرۆسی کۆرۆنا لە نەخۆشخانەی قەڵالە کەلار خێزانەکەی هۆکاری مردنەکەی دەخەنە ئەستۆی دکتۆر سیروان بەڕێوەبەری گشتی تەندروستی گەرمیان و ماوەی 42 کاتژمێریان داناوە بۆ ئەوەی دەست لە کار بکێشێتەوە. ئەو وەڵامەی بەڕێوەبەری تەندروستی گشتی گەرمیانە بۆ خاڵم کە ئەڵێ ناتوانم ئۆکسجین ئامادەکەم، ناتوانم ئەسحابێمە ماڵەوە، ناتوانم لە ماڵەوە دەرمانی بۆ پەیدا بکەن. ئێمە نیگەرانەکەمان لەو شێوازە قسەکردن و لەو شێوازە ڕفتارێتی بەرامبەر بە خانەوادەکەمان. چەندجار داوام لێ کردو هاوکاریمان بکە لە ڕووی دکتۆرۆ لە ڕووی ئەسعافەوە هاوکاریمان نەکردی بۆ ئێوە نابێ. ئێمەش داواکاریمان دەستکار بکێشتەوەکەنێ هەڵەوەسی جیاوازمانە بێ. سەرپەرشتیاری نەخۆشخانەی قەڵا هۆکاری مردنی ڕۆژنامەنووس هێرشسەنگەری دەگەڕێنێتەوە بۆ نەمانی ئۆکسجین لە لەشیدا و دەڵێ ئەوەی لە توانامان هەبوو بۆمان کرد بۆ ئەوەی لە مردن ڕزگاری بکەین. هۆکارەکەی کاکە هێرش ئەو کەسانیش تریش ئەگەڕێنەوە بۆ ئەوەی کە لە ماڵەوە چارەسەریان وەرگرتووە و ئەو عیلاج و چارەسەرانی بۆیان کراوە نەیان توانی کۆنتۆلیان بکە بەداخەوە کە درەنگانێک ئەگاتە لای ئێمە ئێمە ئەوەی کە لە توانامان بە کردومانە بەڵام بەداخەوە نەمانتوانی ژیانی ئەو پیاوە بەڕێزە لەو کێشەیە دەجاتی بدەین بەداخەوە ڕۆ شتێکێک لەوانی کە وەفادێکی لە نەخۆشخانەکەمان. هەردوای مردنی هێرشسەنگەری خانەوادەکەی هاتنە دەنگ و ڕایان گەیان پێش خراپبوونی تەندروستی هێرش داوای ئۆکسجین و ئۆتۆمبیلی فریاکەوتنیان کردووە بەڵام پێیان نەداون و ئەوە شوای کردووە تەندروستی خراپتر بێت و گیان لەدەست بدا. محەممەد مەجید، تۆڕی میدیایی ئێستا، گەرمیان.